دوێنێ کاتژمێر دوو نیوی پاش نیوەڕۆ بەشی پۆلیسی چۆمان لەسەر فەرمانی بەڕێز دادوەری داواکاری گشتی چۆمان هاوڵاتێکیان دەستگیر کردووە بە ناوی کاف عین حا موالید نۆت و شەشە پیشەی کاسبە دانیشتوی قەزای چۆمانە ئەم هاوڵاتیە هەڵساوە بە مامەڵەیەکی گوماناوی کە سیارە و شتومەکی لە خەڵک وەرەگرت و بە ماوەیەکی دیاریکراو بە پارەیەکی زیاتر بۆیان بۆی ئەگەڕاندنەوە. بۆیە لە دەستپێکی ئەم کارەی کە کردووە سەرەتا سێ ئۆتۆمبیلی بەنهێنی وەرگتووە دوای ئەوەی لە ئەکاونتی تایبەتی خۆی بڵاوی کردەوە کە ئەم مامەڵەیەکە پاشان هەشت سیارەی بۆ هاتووە ئەوشی وەرگتووە ئەمە تێکڕای ئەو شتومەکانەی کە وەری گرتووە ئەم هاوڵاتیە لە ماوەی دوو هەفتە 11 سیارەی وەرگرتووە چار مۆبایلی وەرگرتووە، پارچە عەردێکی وەرگرتووە، لەگەڵ بایی 10,000 دۆلار کارتی مۆبایلی وەرگرتووە. ئەمە جگە لەوەی لە کاتێک لە کاتی دەستگیرکردنی ئەم هاوڵاتیە مامەڵەی شەش سیارەی دی لە پێش بووە کە خەریک بوو لە خەڵکەکە وەرگێ بەڵام بە خۆشحاڵیەوە پۆلیسی چۆمان دەستگیری کردووە و نەهێشتووە ئەو مامەڵەیە تەواو بکرێت. بۆیە لێرەوە بە هاوڵاتیانی خۆشەویستی شاری سۆران و دەوروبەر ڕائەگەێنین وشیاری هەر مامەڵەیەک بن کە ئەیکەن و دوور بن لە فرت و فێڵ بۆ ئەوەی لە دواڕۆژ پەشیمان نەبنەوە.